پێنج نوێژ لە شەو ڕۆژێکدا خی گەورە لەسەر بەندەکانی فەرزی کردووە و بۆ هەریەکێک لەوانە کاتێکی ڕوونی دیاری کردووە. هیچ نوێژێک لەەوانە دروست نیە بکرێت و جی نوێژەکە ناگرێتەوە لە پێش چونە ناو کاتەکەوە خی گەورە فرەرموویەتیئ سولات كان تععلە الم میینە کتابە مەوقتە جا نوێژی نیوەڕۆ کاتەکەی لە ترازانی خۆرەوە، واتە لادانی لە ناوەڕاستی ئاسمان بەرەولی خۆر ئااوە دەست پێ دەکات و کاتەکەی درێژ دەبێتەوە تاوەکو ئەو کااتەی درێژی سێبەری هەموو شتێک بە ئەندازەی خۆی لێدێت. وە مستەحبە لە سەرای کاتەکەی پەلەی لێبکرێت و ئەنجام بدرێت. ئیلا مەگەر گەەرماکە سەخت بێت. ئەوا سونەتە دوعا بخرێت تا وەکوو سەختی گەەرماکە دەشکێتەوە بە بەڵگەی فەرمو دەکەی پێغمەری خوا سله الله عليهی وەوسلم کە دەفەرمێت ئەگەر گەەرماکە سەخت بوو ئەوە لە کاتی ساردیدا بیکەن چونکە سەختی گەەرما لە گەڕی دۆزەخه و نوێژی عسر نوێژە ناوڕاستی نەکەیە کە خی گەورە باسی کردووە و فرموویەتی حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين ودو كاتي هيا كاتي هالبجاردنو سر بشكردن اوش لكوتاي كاتي نورو ودس بيدكا تاكو الزردبوني خور بشيوية كادا غوريت زرد يكي لسر زوية كان درد وە سونەتە لەم کاتەدا پەلی لێ بکرێت وا کاتی ناچاری، ئەویش لە کاتی زردبوونی خۆرەوە دەست پێ دەکات تاکوو ئاوابوونی خۆر و پێی دەڵێن کاتی ناچاری چونکە نابێت نوێژی ئەسر دوا بخرێت بۆ ئەو کاتە ئیللا لە بەر ضرورت نەبێ، ئەگەر مرۆڤ ناچار بوو بۆ دواخستنی نوێژەکە ئەوە ئاساییە. وە نوێژەکەی دروستە مادام پێش خۆر ئاوابوون کردویەتی وا کاتی نوێژی مەغریب لە خۆر ئاوابوونەوە دەست پێدەکات تا وەکو نەمانی شەفەقی سوور وە سونەتە زوو بکرێت و لە سەرای کاتەکەیدا ئەنجام بدرێت ئللا شەوی مزەلیفە نەبێت بۆ کەسی مححرم بۆ حەج جاسونەتە دوعا بخرێت تا وەکو لەگەڵ نوێژی رییشادا بە جەمععتەخیر ئەنجام بدرێت بەڵام کاتی نوێژی رییشا، واکات کتلنا مانی شفق سور او دس پیدکات تا وک نیویشو ومستحبدها بخریت بوبیش کو تای کاتکی اگر هات مشقتی تیدا نبو وخوتن مکروها پیج عشاء قصا کردن لا پاش عشاء اگر ضرورت نبه ببل گئی فرمودکی ابو برزه کوا پیغمبري خو صلی الله علیه و سلم خوطنی لا پیج عشاء پی مکروه بو قصا کردن لا پاش یو واکات نیجبانی لە دەرکەوتنی فەژری دووەمەوە دەست پێدەکات تاوەکو و دەرکەوتنی خۆر وە مستەحببه پەلی لێ بکرێت ئەگەر دڵنییا بووی کە فەجر دەرکەوتووە بۆیە سوور بە لەسەر ئەنجامدانی نوێژەکان لە کاتی خۆیدا چونکە ئەوە خۆشەویستترین کردارەکانە لایخوای گەورە لە عبدلهی کوڕی مسعودەوە هاتووە و فموویەتی وتم ئەی پێغمەری خوا صله الله عليهه وسلم چه کردارێک خۆشەویستترین کردارە لای خوای گەورە؟ فەرمووی نوێژەکان لە کاتی خۆیدا.